خۆر و مانگ دوو شتی جیاوازن، دوو ڕووناکی جیاوازی هەیەن. ئەبینیت لە کاتێکا خۆر ڕووناکی هەیە، خۆر ڕۆشنایی هەیە، ئەم ڕۆشنایی خۆر هی خۆیەتی، لە خۆیەوە هەڵقوڵاوە، ئەیدا بە زەوی، بەشێکیشی ئەدات بە مانگ، مانگیش لە کاتی شەوا ئەم ڕووناکییە ئەداتەوە بە زەوی. واتە خۆر ڕووناکییەکی خۆی هەیە، ناوخۆی هەیە، خۆڕسکی خۆی هەیە و مانگیش ڕووناکییەکی هەیە کە لە خۆرەوە وەرێگرێتەوە و دووبارەوە پەخشێکاتەوە بۆ زەوی. ڕووناکی ئێرە قورئان ناوێ با بە سراجا وهاجا وەکو ئەفەرمێ وجعلنا سراجا وهاجا ئێمە ڕۆژێکمان بۆ دروست کردن کە درەوشاوە و ڕووناکی ئەدا واتە گەرمی ئەدا ڕووناکی ئەدا ئەدرەوشێتەوە ئەی خۆر ئەی مانگ مانگ ڕووناکییەکی هەیە کە هی خۆی نییە، بەڵکو هی خۆرە و پەخشیەکاتەوە. کەواتە ئێمە لە زەویا تەنها دوو ڕووناکیمان هەیە. تەنها و تەنهاش دوو سەرچاوەی ڕووناکیمان هەیە. هەرچی ڕووناکی و سەرچاوەی تری ڕووناکیش هەیە لە زەویا تەنها لە خۆرەوە وەرەگیرێتەوە. هیچ سەرچاوەیەکی تری ڕووناکی نییە ئیلا ئەبێ سەرچاوەکە خۆر بێ، حەتتا ئەو سووتەمەنیەی کە لە ژێر زەویشایە هەر ئەسڵەکەی لە خۆرەوە هاتووە. بۆیە ئەم دوو سیفەتە کە خوای گەورە بۆ مانگ و ڕۆژی هەڵبژاردووە هەر ئەم دوو سفەتەشی داوەتەوە بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو فەرمێ یا ایها النبی انا ارسلناک شاهدا ومبشرا ونذیرا وداعیا الی اللە باذنه وسراجا منیرا ئەی محمد تۆمان کرد بە ڕۆژێکی درەوشاوە وە تۆمان کرد بە مانگێکی تیشکدەر سبحان اللە یەعنی مانگ و ڕۆژ لە شەخسی پێغەمبەری خوایە صلی اللە سلم کۆبێتەوە لە قورئانا تەنها دوو جار باسی سیراج کراوە جاریکیان بۆ خۆرە جاریکیان بۆ پێغەمبەری خوایە صلی اللە سلم باسی مانگ کراوە بە مونیر جاریکیان بۆ مانگە جاریکیان بۆ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم واتە پێغەمبەری خوا صلی اللە سلم هەردوو سفەتە جوانەکەی تیایە لە هەردووکیشیانی هەر تیایە بۆیە بینیت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەم ڕۆژی زەوییە کە ڕووناکی و گەرمی ئەبەخشێتە زەوی، هەم مانگی زەوییە کە ئاراستەی زەوییەکا. ئەم دوو سیفەتە جوانە لە فراغەوە نەهاتوون لە قورئانا بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، وجعلنا سراجا وهاجا، بەڵێ ئەمە خۆرە، بەڵام بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، وداعیا الی اللە باذنه وسراجا منیرا، ئەی محمد تۆ ڕێگەم ڕۆشنکەرەوەیت، تۆ ڕۆناکیدەریت، تۆ گەرمیدەری، تۆ تشکدەری، تۆ وزە بەخشی زەویت، وە تۆ ئەو مانگەیت کە لە شەوەزەنگا تاریکی تێیەکەیت.